ئەو تەڕاکەش پێشکەشە بە کاروان بەریتانی و براکانی کاکوسەری خۆشەویست و کاک سەعید پێشکەشە بە جوتیاری بەڕێز ماموشیار و کاک ئامانج و هەموو میوانە کاکوژی کاکە خەلیلی قەشقەی خۆشەویست کوژی کاک خەلیلی قژەی بەخێر بێ بەسەر چاومان ماڵە بابم شلوەیە گفتی من بێگم تۆیە ماڵە بابم شلوەیە جوانی بێگم تو گۆیە شەرتی زمانی ئیسلیە شەرتی ساو و برۆیە شێڕە و کارەی سازدا بەنوێژینی وەڕۆیە هانی خەمزەر بۆم کوژە خوێنم حەڵاڵی تۆیە لەنێو هەموو پانیاوان ئەوڵەم مەستی ئۆزۆیە لەنێو هەموو پانیاوان ئەوڵەم مەستی ئۆزۆیە کاروان چما پێ دەکەیت ئەی گەوران و قەدەر ڕەشە ئەو بەدم و ڕەدمە خۆشە ئەو بفڕێ وەک چۆلەکە ئای من وای دەچم مەگاشە ئەوری لە من بەرداوە گۆشەیە چاوەڕەشە بوومە بە دێوانە قیتە گوارە زۆلانە کوردم بۆ بگرە زانیار مەزلی شەوێم قەتڵانە بۆ حاکم من دێوانە بۆ وەلی من پەیوانە لای دەبەنە شەی لێدەن سون مەدرسی شێرانە سیناریۆیە باوەنور زانم دۆست و بێگانە لەنا من زۆر دوورم دەی بەبیلا لەو شتانە سیناریۆی کاروانە دەی لەنا من دوورم بیلا وەڵڵاهی لەو شتانە یەکشەوە بڕێک پەیوەستت پێکەوە ئەوری گەر لە دنیای بیە مەعلومە وڵاهەوە ئەوری لە من بەرداوە بە شەوڵا دێ پێمەوە ئەمە سەقات دەخوێنێ وەکەوی بارەتەوە ئەوری لە من بەرداوە ئەوای من دڵێم ئەوە خەڵک دەستوریان داوە ئەو بەندام لەگەڵاوە لای ئەولاوە دەجی دڵم داوە ئەی هەی لەو بەرتە چاوە دوورە لێ کەسڵاوە نەچۆ لە بڵاوەستاوە لە بەر بەدڵی دەبرم دڵی لۆکەکانیاوە کە لە کەیشەپەن تونە یار بە شعبەت لێی داوە ئەگەر نابێت بە یارم ئاهافیز و ماڵاوە لە بەر بەدڵی دەبرم عینە لۆکەکانیاوە لەگەڵی دادەنیشتم سعادیەکی تەوا دەسمان لێ کرد بە قومارێ ناکەمان لێ کوژاوە یەکی پێکمان پێ هەڵا سەعات واڵی دەواوە دەڕوادا لە بۆ یەکێ غربە غربێک کەراوە غربە غربێک پەیدا بووم بەردەرگەم لە گیراوە پێم گوت ئەوە چیە هاوار چیە ڕوویدا لەو ناوە هەستامەوە بۆی بچم تراکەمان لێ کوژاوە تاریکە سەڵاتە دەی چاو نابینێ لەو ناوە چەرخەکەشم دەرهێنا دیتم غازی نەماوە دەستم ژێڕا لە شقاتەی یەک دەنجیکیان نەماوە قڵبە قڵبێ پەیدا بووە بەردەرگەم لێ گیراوە هاوارم کرد یا عەلی یا عەلی یا عەلی هەیا عومەر هەڵاتم لە دەرگاوە لەوێ کەوتومە چاڵێ دوو پەراسم شکاوە ئەگەر باوڕم پێ ناکەی قیر و جەفتم لێداوە کە لە کەیسەپەم دەشێ یار بە سوحبەت دەیداوە بە قوربانت بم لێو ئاو خۆت بۆ چێل لە گوڵێ داوە مادام لە کرد خاڵۆی بی بۆ دڵم زۆر تەواوە ڕەبواردن بود و خۆشە لە هەیوانی سوار گۆشە لای دەبەنە
دەوێن بەنەشە ئەترسێ پێت نەستەوە بۆ تۆی بڵێن بەنەشە چونکە زەوە کەی باوە نورە ئەو شۆگەلێکیش خۆشە ئەو شۆگەلێکیش خۆشە ئەمەی کاروان هەر بشێ بەڵێزەوە کە خۆشە بۆی دڵم نەکەلاوشە دەڕوا بەلار و لەنجەیەم لە تووشەوە نەوشە ئەو لای بە قوربانێ تا دێتن یا پیرڕەشە کوژی خەلیل بە غەربەلا و خەرجی بادەڕەشە ئاوری لە من بەرداوە بۆشەیە چاوەڕەشە ئافەرین چاچی دڵێ بۆی دڵێم بەنەشە بە قوربان ببلێو ئەو بۆشەی داوان دەگەشە مادام لەکرد خاڵۆی بی هەموو بەزبێکی خۆشە مادام لەگەڵ منی کوڕە مردنیشم پێ خۆشە مردنیش لەگەڵ تۆیە بەدینم گەلێ خۆشە چۆنی دڵی دەزانم بلەی دین و ئیمانم گەرە و سۆڵەیە شەڕ سەفەر نازانم لە دەردی حەسەن بڵێ بەردەبوون و جیرفانم لیدەن بەلاشەی لێدەن بۆی دڵێم بە چاوانم زەماعەتم خۆش دەوێ بۆیان دڵێم تا دەتوانم زەماعەت لێم نەمرێ بۆ دڵێم تا دەتوانم باوەن و زۆر بەڕێزە بە دین و بە ئیمانم بۆ من وەک مامێک وایە بە دین و بە ویزانم ئەمنیش بۆ تۆ برازامە با بەزانم دۆستانم چونکە باوەن نور بەزە بەبزانێ گشت دۆستانم لە هەولێرێ پێی دەنازم لە هەولێر پێی دەنازم بە دین و بە ئیمانم لە کرشێوە باسم کردی بە دین و بە ئیمانم لە ڕۆژهەڵاتیش وەڵڵا ئەمن قەدرت دەزانم بەڵام دەبێ قەدری تۆش بخەیتە ساوانت لەکنە من زۆر بەڕێزی بە دین و بە ئیمانم قەدری گۆشتی لە چێیە لەکن قەسابەکانم قەدری زێڕیش لای زێڕی کرد بابزانم زاق زمانم بابزانم زاق زمانم ئەگەر دەمدەڵای لالانیە خدا دەنگای هەی لەو قەتە چاوە دەگەڵاوەڵام چاوکان بۆ چەرخۆن لەگڵەداوە بە قوربانی تۆی دەکەم قادر و کۆکەم سەیداوە ماشەڵڵای لێ بێت جوانە وەک شەمە بکەم قەمڵاوە کوڵمە دەبێنە پێشەوە کەس لێوی لێ نەداوە لێیدە بە جوانی لێدا تۆی دەڵێمە بەم چاوە حەوای دەدەمە و بەندە ئەلێرەوە بامداوە ئەلێرەوە بامداوە هەر بژین دەستان خۆش